لەسەر فەزڵی سەردان لەبەر خاتری خوا ئەحادیثی زۆر هاتووە، من هەندێکیتان عەرزەکەم ان شاء اللە تعالی بەڵکو ببێتە مایەی ئەوەی کەوا ئێمە هەست بە گرنگی ئەم خاڵە بکەین. یەکەمیان حەدیثێکە لە معاذی کوڕی جەبەلەوە ئەیگێڕێت، معاذی کوڕی جەبەل ڕیوایەتێکە بۆمان لە پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم ئەفەرمێ قال سمعت رسول اللە صلی اللە علیه وسلم یقول قال اللە تبارک وتعالی فالحدیث اذن حدیث قدسی قال اللە تبارک وتعالی وجبت محبتی للمتحابین فی وللمتجالسین فی وللمتزاورین فی وللمتباذلین فی. پێغەمبەری خۆشەویست صلی اللە علیه وسلم معاذ ئەفەرمێ لە پێغەمبەرم 20 کە فەرمووی خوای تەعالا فەرمووی، کەوابوو حەدیثەکە حەدیثێکی قودسیە، حەدیثێکە لە خواوە گێڕراوەتەوە، خوای تەعالا فەرموویەتی مەحەبەتی من، یانی خوا ئەفەرموێ مەحەبەتی من واجب ئەبێ بۆ کێ؟ بۆ ئەو کەسانەی کە لەبەر خاتری من یەکتریان خۆشەوێ. خوا فەرموویەتی مەحەبەتی من بۆ کێ واجب ئەبێ؟ بۆ ئەو کەسانەی کە لەبەر خاتری من لەگەڵ یەکا دائەنشن. خوا فەرموویەتی مەحەبەتی من واجب ئەبێ بۆ ئەو کەسانەی کە لەبەر خاتری من سەردانی یەکتری ئەکەن. وە هەروەها مەحەبەتی من خوا ئەفەرموێ واجب ئەبێ بۆ کێ بۆ ئەو کەسانەی کە ئەبەخشن لەبەر خاتری من. لە حەدیثەکەی لە ڕیوایەتێکی تری حەدیثەکەیا کە ئیمامی ترمذی ئەیگێڕێتەوە بۆمان ئەفەرموێ خوای تەعالا فەرمووی المتحابون فی جلالی لهم منابر من نور یغبطهم النبیون والشهداء. ئەفەرمێ ئەوانەی لەبەر خاتری من یەکتریان خۆشەوێ خوای تەعالا ئەفەرمێ لە حەدیثە قودسیەکەیا لەلای خوای پەروەردگار مینبەرێلێکیان هەیە کە لەسەری دانشتوون لە نوور خوای تەعالا لەلای خۆی لەژێر سێبەری خۆیا خوای تەعالا دایانەنا لە ڕۆژی قیامەتا وەکو لە حەدیثەکەی حەوت کەسەکەی لە ژێر سێبەری خوای تەعالا کە عەرزمان کردن و چەند وتار لەسەری ڕۆیشتن یەکێک لەوانە ئەمە بوو کە مەحەبەت لەبەر خاتری خوا هۆکارێکە بۆ ئەوەی بڕۆیتە ژێر سێبەری خوا. حەدیثی دووهەم ئەبو هورەیرە بۆمانی ئەگێڕێتەوە ئەفەرموێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی من عادی مریضا او زار اخا له فی اللە ناداه مناد بان طبت وطاب ممشاک وتبوأت من الجنة منزلا. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرموویەتی هەر کەسێ سەردانی نەخۆشێ بکا یا سەردانی کەسێ بکا لەبەر خاتری خوا، خوای تەعالا پێی ئەفەرموێ کەوا خۆشبەختی بۆ تۆ وە هەر هەنگاوێکیش ئەینەی ئەو ڕێکردنەی کە ئەینەی ئەوە خۆشبەختت ئەکات وە لە بەهەشتیشا شوێنێکت بۆ دیاری ئەکەم. هەر کەسێ لەبەر خاتری خوا سەردانی نەخۆشێ بکا یان سەردانی برایەکی موسوڵمانی بکا با نەخۆشیش نەبێ. لە حەدیثی سێهەما کە ئەبو هورەیرە بۆمان ئەگێڕێتەوە ئەفەرموێ قال رسول اللە صلی اللە علیه وسلم ان رجلا زار اخا له فی قریە اخری فأرصد الله على مدرجته ملکا فلما أتى عليه قال أين تريد؟ قال أريد أخا لي في هذه القرية قال هل لك عليه من نعمة؟ قال لا غير أني أحبه في الله قال فإني رسول الله إليك إن الله قد أحبك كما أحببته فيه. ئەم حەدیثانە صەحیحن ئەمەیان موسلیم ئەیگێڕێتەوە ئەوەکانی تریش ئەلبانی تەسحیحی کردووە حەدیثی یەکەمیان ئەلبانی لە مشکات المصابیح ژمارە 5011 و صحیحی کردووە و حەدیثی دووەمیش لە صحیحی ترغیب و ترهیبە لە ژمارە 2578 و ئەم حەدیثەیش ئیمامی موسلیم ئەیگێڕێتەوە ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی کابرایەک چوو بۆ سەردانی برایەکی لە شارێکی تر، لە شوێنێکی تر چوو بۆ سەردانی، قەریە لە زمانی عەرەبیە بە مەعنای شاریش دێ، چوو بۆ شوێنێکی تر، لێرەوە چوو بۆ سلێمانی، لێرەوە چوو بۆ کەلار، لێرەوە چوو بۆ کفری، بۆ هەر شوێنێک لەبەر خاتری خوا ئەچی، کە کابرا چوو لەسەر ڕێگایە خوای تەعالا لەسەر شکڵی. زەلامێک مەلائیکەیەکی ناردە سەر ڕێگاکەی پێی وت، فڵانە کەس. یان کاکە ئار ئاوا مەرج نیە بە ناوی خۆی بانگی کردبێ. کاکە خێرە بۆ کوێ ئەچی؟ وتی بۆ سەردانی برایەکم ئەچم لە فڵان شوێن. برایەکی ئیمانیم، برایەک کە لەبەر خاتر خوا بووینەتە برا. مەلائیکەکە پێی وت، ئایا هیچ نیعمەتێ، هیچ چاکەیەکی بۆت کردووە تا پاداشی بەیتەوە؟ هیچ مەسڵەحەتێک ها لە بەینتانا؟ وتی، نا، بەس لەبەر خاتری خوا ئەچم. دەی وتی، مژدە بێ بۆ تۆ، من خوای تەعالا ناردوومی بۆ لای تۆ کە مژدەت پێ ئەدەم کە خوای تەعالا خۆشتی ئەوێ وەکوو چۆن ئەو کەسەت خۆشەوێ. سەیر کەن برا بەڕێزەکانم، سەیر پاداشتی خۆشەویستی لەبەر خوا، پاداشتی سەردان لەبەر خاتری خوا چەنێ گەورەیە لەلای خوای تەعالا. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها وفرعها في السماء.